دەبینن کە خودای گەورەمان چەندە سەربەرزی کردووین؟ مەگەر دەتوانین شوکرانە بژێری ئەمە هەموو چاکە بین؟ ئەو لە ڕاستیدا دوعای ئێمەی قەبوڵ فەرمووە. ئەو کات کە داوای ڕێنمونیمان لێ کرد، ئەو کاتە کە چاوترسێنی گەورەیی و شکۆی زاڵمان ببووین، لە هێز و دەسەڵاتی خودای خۆمان تووشی دوودڵی هاتبووین و لە خزمەتی ئەودا لەو هەموو تاریکی و نەزانی و زوڵم و زۆرە سکاڵامان دەکرد، ئەو ئێمەی ڕێنمایی کرد تاکوو بگەینە ئێرە. دەبێ هەواڵیان پێ بدەین. هێشتا دەرفەت هەیە. کۆڕەکەیان لێ تێک مەدە. ماکسیمیلیان قسەی زۆری بۆ وتن هەیە. زۆر سەیرە. یعنی خودا تا ئەم ڕادەیە بە بەندەگەلێکی بچووک وەک ئێمە لوتفی هەیە کە بۆ ڕزگاری ئێمە لە نیگەرانی و دوودڵی موعجیزەیەکی وا گەورە بکات. بەڵێ سەرسوڕهێنەرە. تەنیا یەک فەردە دیمەنی ڕاستەقینەی لە ئێمە داپۆشی بوو و ئەوەش زەمان بوو. خودای گەورە ئەو پەردەشی لە پێش چاومان لابرد تاکو ئێمە بەجێهێنانی وادەی هەق کە وادەی سەرکەوتنی چەوسەوانە بە چاو ببینین. کچم تۆ وا دەزانی کە خەڵک لەبەر چی دێن بۆ ئێرە؟ بڕێکیان دێن تا دەسەڵاتی خودای خۆیان ببینن و بڕێکیش هاتوون تا بە چاوی خۆیان زیندووبوونەوەی چەند مرۆڤ واتا ئەو چەند مردووە ببینن و ئیمانی خۆیان بۆ ڕۆژی پەسڵان قایم کەنەوە. وە ڕەنگە بتوانین ئەمەش بڵێین کە بڕێکیش دێن تا ئەگەر بتوانن ئەم موعجیزەی خوداییە یا کەمبایی بدەنە قەڵەم یا بیشارنەوە. زۆر باشە ئێستاش وەرن تا هاوڕێیەکانم بەێوە بناسێنم بڕۆین. ئەمانە مرۆڤی ئەم سەردەمەن. وەرنە پێشێ. جەنابی ئاریوس ئەولادی من پاش 15 پشتە و هێلێن ببورن ماری نەوەی ئەوەوە لە ئەولادەکانی منە. ماری؟ یانی ئەوان خاتوو هێلێن نین؟ نا نین. جەنابی ئاریوس، ئیزن بدەن دۆستەکانم بە ئێوە بناسێنم. ئەمان تلمیخا، ئانتۆنیوس، یێڤانیس، مارتینوس، سۆدینانوس و دینانوس و ئەمەش سەگی بەوەفای ئێمە کێمیتریو. لە دیتن ئێوە خۆشحاڵم. و شوکری خودا دەکەین کە شانازی زیارەتی ئێوەی پیاوانی موقەدەسی بە ئێمە دا. جەنابی ئاریوس، ئێمەش سپاس دەکەین و هیوادارین شوکرانەبژێری لوتفی خودا و و ئەو نیعمەتە گەورانە بکەین کە خودا عەتای کردوو. منیش لە دیتنی ئێوە پیاوانی هەڵبژێردراو خوشحاڵم. سەیری خەڵک بکەن وەکو شارە مێلوورە دەشتەکەیان گرتووەتە بەر.